سڵاوتان لێبێ هاوڕێن، هیوادارم کە باش بن. پێم باش بوو باسی مخامێکی کەتان بۆ بکەم جیاواستر لە مخامەکانی پێشوو کە باسم کردووە. ئەم مخامە تۆزی ئاڵۆزە و زۆرێک لە فێرخوازەکان کێشەی ئەوەیان هەیە لەسەر کڵە مخامە بە حکمی ئەوەی گیتار تۆن و نیوتۆنە، ڕۆبع تۆنی نییە. کەواتە کۆمەڵێ مقام هەیە بەر نیوتۆنەکە، ڕۆبع تۆنەکەوێت. کەواتە بۆی گیتار تۆزی مشکلەیە، بەڵام مقام بەیات ئەمەی من کە باسیەکەم تا حەدێک ئەتوانی بڵین حەقی پێدەین، بەڵام حەقی سەد لە سەد نە بە بەراورد لەگەڵ ئامێرێکی عود کە ئیسا بەکاریێنم لەوێ لە چاو ئەوە حەقی تەواوک عودەکە حەقی تەواو نایە بە گۆرانیەکە میلۆتێکە، بەڵام تا حەدێکیش باشە. ئانی خۆتۆ ناگرێ مقام کورد مقام بەیات بەکارێنی لە گیتارە، بۆیە پێم باشە بۆ ئەم جار باسی مقام بەیاتان بۆ بکەم. وەکەم مقامەکانی کە مقام بەیاد لە حەوت تۆن پێکیە، بەڵام تۆنی دووهەمی ڕۆبع تۆنە. باشە، تۆنی دووهەمی ڕۆبع تۆنە. بۆ نمونە ئەم عودە بابێنین لەمە هەمویتان پێ ئەڵێ لەگەڵ لە تۆنی ڕێ ئەگلین ئەمە میە، ئەمە می بیمۆڵە، ئەمە ڕوبع تۆنە. باشە، کەواتە یەک ڕوبع تۆنی ئەنی ڕوبع تۆنێک، ڕوبع تۆنێک بیمۆڵە بکە بە دوو کەرت و اینجا وکمە ڕوبع تۆنە دەرەژێت. ئەوە کێشەکەمانە لە گیتارە، ئەو ڕوبع تۆنە نییە، ئەو ڕوبع تۆنە نییە. بۆیە ئەگەر لە ئامێرە عودەکە ئەگەر بەکاری بێنی ئەڵەی ڕێ ڕوبع تۆن یامی کاربیمۆڵ فا سۆڵ لا سی بیمۆڵ دۆ ڕێ، بۆ من ئەگەر بە شێوەی مقام بڕۆین تۆنی ڕێ. ئەی لە گیتارەکانش با باسی بکەین و شەرحی بکەین لە تۆنی ڕێ چی تۆنێکی بەرەکەوێت. کەواتە لە کاتی کۆرداتیشا بەیاد ڕێ ماینەری بەرەکەوێت، ڕێمەنجەری نیە، هەر ڕێ ماینەرە. باشە، کەواتە ئەگەر بڵێین ئانیش شوێنۆتەکەتان بۆ دیاری کەم لە مقامی بەیات لەسەر گیتار چۆنە، ئەمە تۆنی ڕێ. بەڵام ئێمە بە حکمی ئەوەی ڕوبع تۆنمانێ مەجبورین بکەین بە بیمۆڵ. کەواتە ڕێ می بیمۆڵ، باشە، فا ڕێ می بیمۆڵ فا سۆڵ لا سی بیمۆڵ دۆ ڕێ جوە. و لە ئەم بەشی گیتارە لە شوێنەکانی کەش هەر هەمان شتەکرێت، هەر شەرتێت و لێرەوە بڕۆیت. بۆ نمونە لێرە تاڵی پێنج پەردەی پێنج، یان لێرەوە کەواتە تۆ ئەبێت تۆ سکێڵی مخامەکە. کەواتە سکێڵەکەی چییە؟ ڕێ می بیمۆڵ فا سۆڵ لا سی سی بیمۆڵ دۆ ڕێ. باشە، ئەگەر گریمان گۆرانیەک بە میلۆدیەک بە عودەکە بڕۆین لەسەر مقامی بەیات بی، بۆ نمونە سێو پێگەی لەسەر مقامی بەیاتە هەڵەی Thank you.
حقی توابی رکب و خامکه یا چون که به حکمی وی ربع تونیه بالام گیتار او حقی پینه یا بالام کیشه اینیه بوجرین کیشه اینیه اگر بون گیتار همان ملودی بجینو علی شکل امی بیم ولایه. آو اگر ربع توم بایه، هر ربع کاب بمشی وش ربع در اکریت. آو بالا ام بیت ترکیزی کی باشه لایه بیت وشارزی کی باشه هبیه. بر حال بمشی ویه. یعنی ام سکیلانیه. ر می بیم ول فا سول لا سی بیم ول دو ر. اتوان دیروز بیتو. باشه با او. قرآنی که بعد که روشتین سیو پیگهی به گیترش داری که نالی عفو می بر نگید مقام باید بود لطونی ره با تونکانی که شب شد طبعا با کمال تونی جواست ره شد بلا همه که باز یکم لطونی ره لطونیه باشه شیری نمگر چی که تو دوری لم نمیشه لسر مقامی بایده مقامی باید بول لطونی ره ملودی که یکش ها تخوار بیا تخوار اوشتر مقامی بایده بمشیو یالی کواته بابچین با عودکه بزنیم با عودکه چونه هست که این آشازه که کم لگی ترکه هیه بلا هم اوش نیه که تو بلیتر واسه مقام بیعتی هینو نبر او ربعتونه هینا هیچ کشه یکی نیه چون که لگی تره یک ربعتونی تیب که بید زور آسایی یعنی ایشی خود اگه کشه نیه بانمونه اگر لعوده کالی مشکلی نیه اگر تو با عودکه بکن با گیتاره که هر نفسی شدن بلام او ربع تون هیچ لموضوع شده که و نگاره لدرزکانی که باس یکم که چی مقامی لگیتار نتوانی که واته همشه مقامی بیادو مقام بیاد بو گرانی که کش حالا سر مقام بیاد بیه میلودی که یک کالخ برمکه او سر مقام بیاده اگر لیره بیگی موسیقی
اوش مخام بیاد بو اگر هر با عودکش همان شد بروین کالی برمکه بمشی ویا لطوانی ری حقي طوائي فيها صلوات حقي طوائي فيها بحكم يبي ربع طونة بلام جيتار أو حقي فينا يا بلام هيك كشيء كني أو كبير شو تريد شو تنبوي مقامي بعد الناس مقامي بعد أمش تانية تقريبا زور نزيك على مقام كردو يعني ربع طونة أو في ربع طونة مقام كرد حمي كامل طونة طوابة كان نيوتونة بلام مقا زور بس كلا كان يعني شوية كان هاو شوية كان بيك شو ناسن بلام لجاتي اوي تقريبا ما يساتون بلا مقام كرده يعني اشتي كي وين يا توني بلا بس سكري مقام كرد وما كي باشا بلام اوي اتواني يعني زرب بيك يا شم مقام بياتك بجاني بجيتارك مره مره بابا مره اوي شل سر يعني مقامي بياته قاتل جاتی که ام بیگرن تو بومی نایگرن تو بومی اکثر چی بو می بیمون باوشی ویلیت انتگ نشی یه مگیانکین هل سر مقام بیاده دوباره دوباره کامو همان ایمیجانی که نصر اوز کله تونی ری بی کی توزی آلاست را چون که پنجه زور اجولینی بلا اما گل تونی می بی کی اصایی تره خونه هل امال ریوه بی کین بعوده که جاتیه وی پنجل ایره دانه این لگیتره که اینه رو او ایکی شکیه او توز او توز تونه فرقیه عود لیره بلا هم گیتره تا ایره او نیو تونه که باشه بابچین اصر مقامه که کش ایکی مقام ملوتکانی کش خوز که بیا با روشه که مزل که دارم اوش اصر مقامی بیاده Thank you.
بەو مازەڵیکە ئەوەی نیەمەد حەسەن دەرزیە ئەگەر بەعودەکەش تاقی بکەینەوە بەم شێوێ. کە زۆر بچم بە سنیەتمەوەیە گیتارەکە بزانن زولفی ڕۆزلف و ڕوخسەرە هونەرمەند مامەیە دۆم نەکردێ ئەوشە لەسەر مخامی بەیەدە یانی لە ڕێوە چیت بۆ تۆنی یانزەی نوێی گیتارەکەت باشە تۆنی لاکە مقامێکی یەکە بوو پێش وتمان زولف و ڕوخسار لەسەر مقامی بەیاتە لە تۆنی ڕێ ئێژەنین بەم شێوەیە لەسەر مخامی بەیادە میلۆدیەکی کەشەیە ئەڵێ چراکەی ماڵتان چەند چووک و ژەان و ئەوە مقام بەیادە بەڵام ناوی هونەرمەندەکە نازانم بەڵام ئەگەر بە عودەکە بیژەنین شتێکی ترە و سەوتی حەقیقی خۆی درەخات هیوادارم سوودی هەبێ بۆتان نیەتمەوە بوو کە ئەم میلۆدانەی بێ بناسیم کە لەسەر مقامی ئەوەش گرتان بۆ کۆمەڵی میلۆدی کەچێکم لۆ دەبێتەکان زۆرن لە کورسانی خۆمان زۆرێک میلۆدی هەیە کە مقامی ئای هەر لەسەر ئەمتر زۆرێک لە مقامەکان حەیرانەکان لەسەر مقام بەیاتە بەڵام بە بەسم چییە معنی بەعود شتێکی ترە و بە گیتار شتێکی کە ڕەنگە ئەو چێژی نەبێت چونکە ئەمری گیتاری ژرا ئەمریکی ناسکە بەر حاڵبا زۆر کاتان نەگرم هیوادارم سوودی هەبێ بۆتان و ئەو سکێڵ شتانەی کە بزان لەسەر مقامی
بەیاد چۆن ئینشەڵا دەرسی داتودر باسی مەخامیکەتان بۆکەم هیوادارم سوودی هەبیان دەرزە بۆتان تکایە سەبسکرایبی چناڵەکە بکەن و هەوڵبان لای خۆشتانەوە بڵای بکەنەوە بۆی زۆترین کەس ببینین. کاتێکی خۆش بەوێ.